بەسەرهاتێکی شیرین هەیە، جارێک لە کتێبێکا خوێندمەوە باسی ئەوە دەکا ئەڵێ ژن و پیاوێک وەکو وەکو باسم کرد ئەو ژن و پیاوە کێشە و ناکۆکیان هەبوو. زۆری کێشا، ژنەکە زۆر هەوڵی دا، هەموو تەماشای کرد وەڵڵاهی ڕێز لە مێردەکەی دەگرێ، دڵی خۆش دەکا، خۆی بۆ دەڕازێنێتەوە، مافی سەرجێگایی دەدا، قەدر و حورمەتی دەگرێ، غەیبەتی نەکردووە، داوای زیادەی لێ نەکردووە، زیادە مەسرەفی و دەستبڵاوی نەکردووە، ئێ مەسئولیەتی ماڵ و منداڵی هەڵگرتووە، کەچی پیاوەکە هەر خراپە، هەر لاساری دەکا و هەر ئازاری دەدا. وەڵاهی ناچار بوو، ئەو کاتە تەلەفۆن دیارە نەبووە، کەلوپەلەکانی پێچایە وتی پیاوەکە، خۆ منیش لە برسانا شووم بە تۆ نەکردووە، لەبەر بێجێگایی لە ماڵی باوکم نەهاتوومە دەرەوە. بە چاوی پڕ لە فرمێسکەوە خواحافیزییەکی نازدارانەی لە مێردەکەی کرد وتی خواحافیز، ژنەکەش پیاوەکەش تووڕا وتی بڕۆ بۆ کوێ دەڕۆی بڕۆی کەیفی خۆتە، لە دادگاوە نامەیەکم بۆ بنێرە کە لێک جیا بووینەوە. ئافرەتەکە گەیشتە بەر دەرگا و پیاوەکەش بە خەمبارییەوە لە مەدخەلایە لەگەڵ یەک دوو مناڵی بچووکە. مناڵەکان لە لای قاچی باوکیانەوە ماونەوە. ئا لەو کاتەدا لە دەرگا درا. لە دەرگا درا قەدەری خوای گەورە دیارە ماڵی باوکی لە شارێکی ترن، لە گوندێکی ترن، لە شوێنەکەیان دوورە، چەند مانگە یەکتریان نەبینیوە، تەلەفۆنیش وەکو عەرزم کرد موبایلی ئێستا نەبوو ئاگایان لە یەکتر بێ، لەبەر دەرگا دەبن. بە یەک دەرگ ژنەکە دەرگا دەکاتەوە و سەیرەکا ماڵی باوک و دایک و برا و خوشکەکانی هاتوون. ئیتر دەست دەکا بە گریان و ئەمیش چاوی پڕ بە فرمێسکە، دڵی پڕە، باوەشیان پیا دەکا و دەست دەکەن بە گریان، ئەڵێ کچم بۆ وا دەکەی؟ پیاوە یەکسەر دڵی ئاه ئێستا ئەڵێ وەڵڵا تۆراوم و ئێستا شەڕ دەکەوێتە ماڵەوە، بەڵام ژنی دیندار و عاقڵ و ژیر ئەڵێ دایە گیان باوە گیان یەخوا بەخێر بێن ئەوە فرمێسکی شادی و خۆشیە وەڵڵای ئێستا خۆمان ئامادە کردبوو ها کەلوپەل و جلەکانم پێچاوەتەوە مێردەکەم هەڵپێچابوو ئەوەنەم بیر دەکردم بێم بۆ ماڵی ئێوە بین سەردانتان بکەین یاڕەبی بەخێر بێن ئەوە ئێوە هاتن بەیەک شاد و شوکور بووین. ئیتر ناڵێ من بەتەمای تۆرانم یەک مانگە شەڕ و هەرایە لە ماڵی ئێمە ئەم پیاوە ئیزعاجی کردووم هیچ بەسەر خۆی نایەنێ. ئەچێتەوە ژوورەوە بە مێردەکەی ئەڵێ هەندێک کەلوپەل بێنە، پیاوە هەر سەری سوڕ دەمێنێ. ئەم ژنە هیچ بەسەر خۆی نەهێنا، فرمێسکی خەمی گرت بە فرمێسکی شادی، پیاوەکەی ئیحراج نەکرد. خێرا دەست دەکا بە چا لێنان و میوە دانان و چێشت لێنان و ماڵی باوک ئەو کاتانە کە دەهات یەک دوو شەو دەمانەوە، ئەم ژنە هیچ شتێک لەبارەی مێردەکەیەوە لە چاکە و ڕێز و حورمەت زیاتر ناڵێ. پیاوەکە کە ئەوە دەبینێ دڵێ توخوا بەڕاستی ژنە کە داوای گەرمنازایی لێ دەکەم توخوا بمبورە بە گەورەیی خۆت وەڵاهی بەڕاستی تۆ لە من باشتر بووی الحمدللە ئاشتەوایی دەکەوێتە نێوانیانەوە.